ئێستاش وتاری بەڕێز ڕێبەر ئەحمەد وەزیری ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان لەلایەن بەڕێزان پێشکەش دەکرێت بە خێرانی دەکەین بەڕێزان بفەرموو والآن نرحب بفضيلة أستاذ ريبر أحمد وزير الداخلية لحكومة إقليم كردستان فليتفضل مشكورا. Now the Minister of Interior of KRG, Mr. Rebar Ahmed, will have a speech in our first and opening session. Please. بياني تنباش. زور زور سپاس. و بەخێراتنی گەرمی هەموو لایەکتان دەکەم بەخێراتنی هەموو ئەو بەڕێزانە دەکەم کە لەگەڵمانن ئەوانەی کە لەسەر شاشە دەیانبینین ئەوانەی کە لە پشت شاشەوە هاوکارن و بەشدارن لەو سیمینارە سەرەتا سوپاسێکی بپەیان ئاراستەی سەرۆکایەتی زانکۆی سۆران دەکەم بەڕێز دکتۆر مسلح سەرۆکی زانکۆ و هەروەها راگری کۆلێژ راگۆری فاکولتی زانستە سیاسیەکان دکتۆر هێمن میرانی و هەموو ئەو بەڕێزانەی کە سەرقاڵ بوونە بۆ ڕەخساندنی ئەو دەرفەتە بۆ ئەوەی کۆ ببینەوە و باس لە بابەتێکی گرنگ بکەین کە ناوچەکەمان زۆر زۆر پێویستی پێیەتی قاتنێکی گەرمی برای بەڕێزشم جەنابی وەزیر کاک ئانۆ دەکەم کە لەگەڵمان بەشدارە زۆر بەخێر بێ خوشحالم که وکو یکم کس بجداری دکم لام کاربنده و وکو یکم کاربند که زنکوی سوران پیسته و دمه باس ل دست کوتکانی زنکوی سوران بکم و دست خوشی تن لی بکم که ل ماوی کی کرد توانی تن هم زنکوی ل سرتا و دروز بکن و بیکن ناوک ل ناو زنکوکانی کردستان و ناوچکه و استش رولی کی برچاو تن هه ل پیگندن و گندنی پیامی راستی و بلاو کردنەوەی معرفە لە ناوچەکە. ئەماش هەنگاوێکی گرنگ و سەرەتاییە بۆ ئەو بابەتەی کە قسەی لەسەر دەکەین بابەتی ئاشتی و گفتوگۆ و گەشەساندن لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا. ئەو ناونیشانەی کە بۆ من هاتبوو ئەو یەک دوو ڕۆژە گەشەساندنی تێدا بوو نازانم ئەگەر لێتان نەکرد بێتەوە گەشەساندن بەشی سەرەکی ئەو ناونیشانە بوو ئەو تەنمیە کە باستان لێ کردبوو کاتێک باسی گەشەساندن دەکەین پێویستە ئاماژە بە سەقامگیری بکەین و کە باس لە سەقامگیری دەکرێتن دەبێت باس لە ئاسایش بکەین واتە لە ئەندەرەنجام گەشەساندن و ئاسایش دوو شتن بەیەکەوە دوانەیەکن ناکرێت لە یەکتری جیا بکرێتەوە و بۆ ئەوەی کە گەشەساندن لە ناوچەیەک قەتیس نەکرێتن پێویستی بە ئاشتی و سەقامگیری ناوچەیی هەیە ئەگەر بمانەوێتن ناوچەیەکی وەکو ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا بکەینە بنەمایەک ئەو وڵاتانەی کە لەو ناوچەیەن پێویستە بە ڕێگەی ئاشتی و دیالۆگ و لێکتێگەیشتن کێشەکان چارەسەر بکەن ئەگەر نە گەشەساندنێک لە ناو خودی تاک وڵاتێک دروست دەبێتن نە لە ناوچەکە بە شێوەیەکی گشتی بۆ ئەوەی باگراوندی کێشەکان و گرفتەکانی ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا تێبگەین بە زەروری دەزانم کە ئاماژەیەک بکەین بۆ ئەوەی لە بارودۆخی ئێستا تێبگەین ئاماژەیەک بکەین بە دروستبوونی دەوڵەت لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا تاوان هەر دەوڵەتێک دەبێت دەرەنجامی بەرهەمی ڕەغبەتی ئەو هاوڵاتیانە بن کە لەو جوگرافیایی کە پێی دەگوترێت دەوڵەت بەرهەمی ئەو ڕەغبەتە بێتن ئارەزووی ئەو خەڵکە بێتن کە دەیانەوێت دەوڵەتێک لەسەر جوگرافیایەکی دیاریکرا و دروست بکەن پرۆسەی دروستبوونی دەوڵەت پرۆسەیەکی دوور و درێژە بە چەندین شێوازی جیاجیە ئەو دەوڵەتانە دروست دەبن لە ناوچەی ئێمە کە وڵات یان دەوڵەتی نوێ بە ناوی دەوڵەتی نەتەوە لە دوای جەنگی جیهانی یەکەم کە کۆتایی پێهات دروست بووە بەرەنجامی ململانەکانی نێودەوڵەتی و ململانەی زلهێزەکانی ئەو کات لە ساڵی 1980 و دواتریش کە دروستبوونی ئەو وڵاتانەی لێکەوتەوە پاشەوەی شکانی هەندێک دەوڵەت لە شەڕی جیهانی یەکەم لەسەر بنەمای بەرژەوەندی براوەکان لە شەڕی جیهانی یەکەم دەوڵەت دروست بووە
بۆی ئەو دەوڵەتانە لەسەر بنەمای ئارەزووی ئەو خەڵکەی کە لەو چوارچێوەی جوگرافیایی کە پێی دەگوترێت دەوڵەت لە ناوچەکە دروست نەبوونە. لەبەر ئەوەیە کە چەندین ڕێککەوتنی نێودەوڵەتی هەیە کە کاریگەریان هەبووە و ڕاستەوخۆ بوونەتە هۆکاری دروستبوونی ئەو دەوڵەتانە. ئەگەر ئیشارەتیان پێ بکەین لە 1918 ڕێککەوتنی مۆدرێس و ڕێککەوتنی سان ڕیمۆ لە 1920، سایکس بیکۆ لە 1920، لۆزان لە 1923، دواتر بۆ هەر یەکێک لەو دەوڵەتانەی کە لە ناوچەکە هەنە هەندێک ڕێککەوتنی جیا لابەلا لە نێوان ئەو زلهێزانە و لە نێوان ئەو وڵاتانەی کە لە ناوچەکە شەڕەکەیان دۆڕاندبوو و دواتریش لەگەڵ ئەو حکومڕانانەی کە بۆ ئەو وڵاتانانە دەستنیشانکران هەندێک ڕێککەوتنی لابەلا دروست بوونە. بۆیە دەبینین ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا هەر لە دوای شەڕی یەکەمی جیهانیەوە و دواتریش لە شەڕی دووەمی جیهانی لەبەر ئەوەی کە نوێنەرایەتی بەرژەوەندی خەڵکی ئەو ناوچەیە تێدا بەرچاو نەبووە، ڕەنگە بە جۆرێک لە جۆرەکان بنەماڵەیەک، لایەنێک، ناوچەیەک بەشدار بووە لەوەی کە پرۆسەی دروستبوونی دەوڵەت لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست باکووری ئەفریقیا بەشداریەکی هەبوو بێت، بەڵام بە شێوەیەکی گشتی خەڵکی ناوچەکە ئارەزوویان ڕەنگە شتێکی تر بوو بێتن و ناعەدالەتی لەوەی کە دروستکردنی دەوڵەت لە ناوچەکە بۆ ئەو نەتەوانەی کە لە ناوچە دەژین، بۆ نمونە نەتەوەکانی کە ژمارەیان زۆرە لە ناوچەکە، نەتەوەی عەرەب، فارس، تورک، کورد و ئەو نەتەوەکانی تری کە لە ناوچەکە هەنە لە کلد و سریان و ئاشووری و یەهودی، هەموو ئەو نەتەوانەی کە لە ناوچەکە هەنە و ئەوانی تریش کە لە هەندێک شوێن ژمارەیان زۆر کەمە حسابیان بۆ نەکرێت. لە ئەنجامی ئەو ڕێککەوتنە نێودەوڵەتیانە و دابەشکردنی بەرژەوەندیەکان لە ناوچەکە بەشێکی زۆر سودمەند بوون و هەندێکیش وەکو نەتەوەی کورد هیچ سوودی نەبینی لەو ڕێککەوتنانە. بۆیە ئەگەر بینە سەر باسی گفتوگۆ و ئاشتی و لێکتێگەیشتن، ئێمە سەرەتا پێویستە ئەو گفتوگۆ و ئاشتی و لێکتێگەیشتنە لە نێوان نەتەوەکان هەبێتن، چونکە لە دەرەنجام نەتەوەکانن کە دەوڵەتی نەتەوە دروست دەکەن. ئەگەر لە چوارچێوەی نەتەوەکانی ناوچەکە گفتوگۆ و لێکتێگەیشتن نەبێتن، بەتەکید ئاشتی و سەقامگیری و ئاسایش لە ناوچەکە نابێتن و ئەمەش بارودۆخی زاڵە لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە هەر لە دوای جەنگی جیهانی دووەمەوە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا لە ناسەقامگیریەکی بەردەوامدا بوونە. طبعا ئەمەش بنەماکەی دەگەڕێتەوە بۆ بیردۆزی ماکندەر، سێر ماکند، جۆن ماکندەر، ئەوەی کە زانایەکی بیردۆزێکی لە زانستی جوگرافیا و سیاسەتی جوگرافیا خستە بەردەستی خەڵکی پسفۆر کە جەنابی وەزیر کۆمپیوتەرەکەت میوت بووە ببوورە. بەڵێ، دەگەڕێینەوە بۆ بیردۆزی ماکندەر لەوەی کە یەکلاکردنەوەی ئەو کێشە و ململانەیانەی کە لە ناوچەکە هەیە کە جۆن ماکندەر لە بیردۆزناسێکی ئینگلیزی و خەڵکی ئینگلستانە لە سەرەتای سەدەی بیستەم و پێشتری سەدەی نۆزدەمەوە ئەو بیردۆزەی خستە بەردەستی خەڵک کە ئەوەی کێ دەتوانێت بەسەر هەموو جیهاندا زاڵ بێتن، ئەوەی بتوانێت بەسەر جەزیرەی جیهاندا زاڵ ببێتن و ئەوەی بەسەر جەزیرە زاڵ بێت پێویستی بەوەیە بەسەر دڵی جیهاندا زاڵ ببێت کە لەو کاتە پێناسەی دڵ بە ناوچەکانی ڕووسیا و بەشێکی ئێران و ئەفغانستان و ئەو شوێنانە بوو و ناوچەی لایەنەکان بڵێن ئەتراف کە ئەو وڵاتانەی بڵێن هێزی دەریاییان هەبوو وەکو ئەمریکا و بریتانیا و ئوسترالیا. بەڕێز وەزیری ناوخۆ، مایکەکەت قەپات دەبێت. لەو ناوەندە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا کە لە نێوان هەم دڵ و لە نێوان لایەنەکانەوە دەمێنێتن، بۆ ئەوەی ئەو لایەنانەی کە بڵێن هێزی دەریاییان هەیە و ئەوانەی کە هێزی وشکانیان هەیە بتوانن یەکلایی بکەنەوە ئەو کێشمەکێشە کە کێ زاڵ دەبێت بەسەر دنیا، کێشەکە دەکەوێتە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا. بۆیە هەموو کێشەکانی دنیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا یەکلا دەکرێتەوە.
لدوای شەڕی یەکەمی جیهانی لدوای شەڕی دووەمی جیهانی ئێستاشی لەگەڵ بێتن ئەو کێشانەی کە لە ناوچەکە هەنا هەموو ئەو نائەمنیەی ناسەقامگیری لە ناوچەکە هەیە بەرهەمی ململانەی زلهێزەکانە لە سەر کۆنترۆڵکردنی ئەم ناوچەیە و لە ئەنجام داخستنەوەی بەرژەوەندیەکانی بە ئاراستەی بەرژەوەندیەکانی خۆیان ئەو ڤیدیۆانەی کە ئێوە پێشانتاندا بەشێکی زۆری باس لە تێکچوون و تێکدان و وێرانکردنی شار و شکاندنی هەیبەتی مرۆڤ لە دەرەنجامی ئەو کردەوە تێرۆریستیە و وەحشیگەریەی کە گروپی داعش پیادەی کرد لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئێستاش لە باکووری ئەفریقیاش بە هەمان شێوە و پەلی کێشا بە هەموو ناوچەکانی جیهان بە تایبەتی ئەگەر بیخەینەوە سەر ناوچەی بڵێن عێراق و سووریا دەبینین دوو وڵاتن کە خاوەنی هەزارەتن شارستانیەت لەو شوێنانە دروست بووە بەڵام دژ بە هەموو بەها مرۆڤایەتیەکان و دژ بە هەموو ئەخلاق و پرەنسیپەکانی ئاینی ئەم گروپە هەموو شتێکی کردە ئامانج و هەموو شتێکی جوانی تێکدا بۆیە زەمینەی بە یەکەوە ژیان ئاشتی سەقامگیری ئاسایش گەشەسەندن لەژێر چەتری ئەو بیرووڕاو و بۆچوونە تونڕەوانەی کە لەژێر ناوی پیرۆزی ئاین و بە ناوی خواوە دژ بە یەک ممارەسە دەکرێتن ئەمە بووەتە پێناسەیەکی ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا کە لە ماوەی چەند سەدەیەک بەردەوام بووە ڕەنگە لە هەندێک قۆناغی جاجا هەندێک بە ڕێژەی جۆرێک لە سەقامگیری هەبووە بۆیە دەبینی لە هەندێک وڵات جۆرێک لە گەشەسەندنیش هەبووە بۆ ئەوەی ئێمە زاڵبین بەسەر هەموو ئەو کێشانەی کە هەیە تەنها ئەو شتەی کە زاڵبوون مسۆگەر دەکات بابەتی گفتوگۆ و لێکتێگەیشتن و ئاشتییە بەڵام ئەمە کەی بەرهەمی دەبێتن کاتێک ئێمە یەکتری قبول بکەین قبولکردنی یەکتر بەوەی کە وەکو من هەم وەکو کوردێک و وەکو ئەوەی عەرەبێک هەیە وەکو ئەوەی تورکێک و خصوصیاتی فارسێک و کورد و عەرەبێک و تورکمانێک و کلد و سریان و ئاشووری و هەموو پێکهاتەکانی تر بە یەهودەوە لە ناوچەکە ئەگەر ئەوە قبولکردنە نەبێتن ئێمە یەکتری قبول نەکەین بە تەأکید نە ئاشتی نە گفتوگۆ سەردەکەوێتن و نە گەشەسەندنیش لەو ناوچەیە ڕوودەداتن ئەگەر ئێمە نمونەی وەکو عێراق وەربگرین عێراق وەکو وڵاتێک کە لە بەرهەمی ئەو ڕێککەوتنانە دروست بووە ئایا وڵاتی عێراق لە درێژایی ئەو سەد ساڵەی ڕابردوو لە دوای دروستبوونیەوە سەقامگیر بووە بە تەأکید نەخێر بۆچی سەقامگیر نەبووە ئێمە ئەگەر دەوڵەت بکەینە بنەمای گفتوگۆ و ئاشتی و بکەینە وەسیلەیەک بۆ ئەوەی نەتەوەکان بە ڕێگەی دەوڵەتەوە گفتوگۆ و ئاشتی بهێنە ئارا لە ناوچەکە دەبێ بزانین لە ناو چوارچێوەی هەرێک لەو دەوڵەتانە چی دەگوزەرێت وڵاتێک کە بەبێ ئارەزووی بۆ بەشداری کورد لە عێراق دروست بووە ئایا کورد لە سەرەتای دروستبوونیەوە بەشدار بووە یان بەشدار نەبووە ئەمە هەموو ئەو ئەحداسانەی کە لە سەد ساڵی ڕابردوو پێشانمان دەدا کورد بەردەوام لە شۆڕشدا بووە و هەوڵی داوە بۆ ئەوەی کە بەشداریەکی کارەی هەبێت و بتوانێتن وەکو هاوڵاتی پلەیەک لەو وڵاتە سەیری بکرێت بە هەمان شێوە کورد لە پارچەکانی تری وڵاتانی تر هەمان تووشی هەمان کێشە و گرفت بووە بۆیە لە دەرەنجامی ئەو دروستبوونی دەوڵەت لە ناوچەکە ئەوەی کە زیاتر لە هەمویان زەرەری بەرکەوتووە نەتەوەی کورد بووە و کوردستانیان بوونە کە ئێستا لە عێراق دەژین وڵاتی عێراق خودی وڵاتی عێراق توانیویتی ببێتە بەشێک لە ئاشتی و سەقامگیری لە ناوچەکە بە تەأکید پێچەوانەکەی ڕاستە عێراق بەشێک بووە لە نە سەقامگیری لە نەبوونی ئاشتی و هۆکارێکی سەرەکی بووە کە کێشە زیاتر ببێتن لە دوای شەڕی دووەمی جیهانی عێراق چۆتە ناو چەندین شەڕی ناوخۆیی لەگەڵ پێکهاتەکان لەگەڵ کورد لەگەڵ شیعە لەگەڵ سونە بە جۆرێک لە جۆرەکان و لەگەڵ پێکهاتەکانی تری سریانی ئاشووری کلد و سریانی ئاشووری و هەموو پێکهاتەکە حتا تورکمان لە عێراق یعنی وەکو پێویست بەشدار نەبوونە لە بڕیاردان بۆیە بۆ چارەسەرکردنی کێشەکانی ناوخۆیی زۆر جار عێراق پەنای بردۆتە بەر دروستکردنی کێشەیەکی هەرێمی ئەو شەڕی کە عێراق لەگەڵ ئێران لە ماوەی 8 ساڵ بەڕێوە چوو دەرەنجامی ڕێککەوتنێکی چەوت بوو ڕێککەوتنی جەزائر
لصالي 1975 لجاتي اويك حكومتي صدام او كات تنازل يعني گفتگو لقال هاولاتياني خوي بك لقال كردستانيان بيك بيت شو لقال ولاتك جيران تنازلي كلزور لا سياده وسروري او اولاته درنجام شريكي 8 سالي بو كشكان وك خوي بردوام بو لجاتي اوي كشي يك چاره سر بكريت چندين كشي تر زياد بو بابتي هجاري نبوني وناسقام گيري لنا چك پريسن بو چاره سر كردني او كشان جاري كي تر پناي بردو با شريكويت ناسقام گيري كي زياتر لنا چك دروز بو وهمو ولاتاني ناوچا تقريبا روبرو يك بونوا زل هزکان همویان بونه بشکل یک لکرنوی او کشه تا وکو استاشی لگل بید بدوای دهد که دروزبونی گروپ تیرورستکانی وکو داعشو پیشترش گروپکانی تری قاعده اما انا هموی با رای من برهمی او کشانن داعشو گروپ تیرورستکان خویان هوکار نینه بلکو هوکارگلی که تر هیا کبونه تا هوکاری دروزبونی ناسقامگیری لجر سایه و لجر چتری او ناسقامگیریه با تصوری من هیچ پروسه ای که آشتی و گفتگو سرکوتو نبتن چون که پیش هموشت اک پیویسته لناو چوارچه وی ولاتکان ما فی بجداری کردنی پکاتکان ما فی بجداری کردنی رگز رگزی آفرد زور زور گرنگه با آشتی و سقامگیری با پرسندن خالی که جوهریه که تا استال زورگ لولاتانی نوچکه آفرد نبو تا خواهنی پیگهی که بهز نناو کمالگا و نبو تا بجداری که کارای نبو لا اداره کردن و برای و بردنی ولات لهمان کده پیکاتکانی تر که بشی سرکی نو و دکرد با بجداری پیکردنیان لده سالات لولاتانی نوچکه روی که گشی اداره و سرکوتن و سقامگیری پیشان بدره نبو تا مودلی که سرکوتو اما لعراق لدوی 2003 همو او میجو من بجهشت و چوین براو رکوتنی که تری نوی با نوسین دستوری که نوی که لسطا هشتای زیادتری خلق عراق دنگی پیدا بلام دیسان دبینین وکو پیویس رز لو دستوره نگیره وو و بشوی کی انتقائی و استثنائی او شوانی او ماده او برگانی کی خدمتی لاینه کو گروپ یک دکات جبهه دکریت او کی خدمتی همو عراق دکات جبهه نکرد اما دکریت بال بک شید بسره همو ولاتانیتر او ناسقام گیری له سوریه های بشی کی سرکیه و برهمی او کی شو گرفتانه کی باسم کړل بدر جای سده رابردو اگر کورتیب کینوا اما بمانویتن آشتی و سقامگیری لناو چکه هبید دبه هنگاوی سرطای همو من یکتر من قبول بید اگر یکتر من قبول کرد وکو که ایمه هین باو تایبت من دیانه که هینه دتوانین بیکه و بجین که بیکه و جیان دتوانین رکوین لسر شوازی حکمرانی که شوازی حکمرانی که یک گرتو من هبو خوی لچوارچوی دستور یک بینیو ایمه دتوانین بجداری که کاری همو لایک من هبیتن لحکمرانی و او کات حکم رانی که رشید مانده بیتن هم توانه مرویکان هم توانه و سرچاوکانی دارایی ولاد بشیوهی که عادلانه و ده سالات سیاسی بشیوهی که عادلانه ده بجده کریتن لنوان ناواندو بشکانو لایکان که لناو ولاتیکو لناو چکه او کات هر یکیگ لم ولاتانه هول داداتن لجاتی اوی هول بدات سنوری خوی برفراوان بکات ده سالاتی خوی برفراوان بکرد لناوچکه هول داداد که برگه لکتگیشتن و دروس کردنی پیوندی که دروس لنوان ولاتان یکی که آبوری که دبیتا بنامای گشه سندن و بنامای گشه سندنی سیاسی و بنامای گشه سندنی کوملایتی و پیوندی دروس لنوان نتوکن آبوری که دروس لناوچکه دروس ببیتن و یکی که یک گرتو که همو ولاتان لخوی کوب کاتوه لا در انجامی گفتگو هبونی آشتی و سقامگیری دکریتن گشه سندن لتواوی نوچکه بدی بیتن و در انجامکانیشی روی گشی او گشه سندن بسر همو ولاتان دا بش بکریتن بایا من تمنا دکم که کشکان لنوچکه براو چار سری بچن و ولاتانی زلهز که لدر و وجبونیان هی لنوچکه لجاتی اوی تنها بیر لبرجواندکانی خواهم بکنوا بیر لبرجواندی نوچکش بکنوا چکه اگر ناوچکه سقامگیر به
آبوریه کی پیشکوتو هبید ولا روی سیاسی و امنی و عسکری و سقام گیر بیتن ملتان با آسودهی و با آشتی با یک و بجین لدر انجام بر جواندکانی اولاتانش لروی آبوریه و باشتر دابیندکرین و گلانی نوچکش سپاس گزاریان دبن سپاسان دکم اگر ببورن اگر دریجم کرده بیتن ما وکی نزانم چند بو اگر تم نپراند بیتن زور سپاسان دکم زور سپاس برایش وزیری ناوخۆ برزان استامن پوخته قسکانی برز وزیر دکم انگلیزی بو بزرگان یک مداخله دکتور کم هيا هر لیر حزم لیر پی بلی مگر جنابی راضی بی دکین عربی بلاوی دکین و اما گفتگو من کردی زور زور پی من گنزاو که بی کین عربی زور پی من راست کوا اوکی اگر جناب موافقی استا ما مستعدگار دفرم دیکات انگلیزی زور آسایه من وشتم با کردی قصب که مگر نه والا زمانی عربیشم خراب نیه انگلیزیش دم توانیشته که او بکم بلا هم وشتم با کردی قصب کم اویتر بریار با جناب تانده گرد و وکو برپرسانی او منتده زور سپاس زور سپاس جنابی وزیر دست خوش جنابی وزیر سپاس برستر جیز زنکو So dears, I will now translate or sum up the remarks of His Excellency, the Interior Minister of Kurdistan Region, Mr. Rebar Ahmed. In the beginning of his remarks, he thanked Sarnia University's presidency and the faculty dean of law, political science and administration. He was pleased to be part of the first forum. He pointed at the accomplishments of Sarnia University in a very, let's say, record time that now has a great academic role and also put important steps towards development and stability and security, hopefully. And he also emphasized on the fact that stability, security go hand in hand to accomplish developments, also to extend to other geographies. He said that dialogue is essential, otherwise this cannot be fulfilled. Then he also stated that to understand issues of Middle East and North Africa, in talking about that, he referred to historical facts. For example, there were many treaties and how the countries of Middle East and North Africa were created on the basis of winner, principle of winner takes all. And he mentioned San Remo Treaty, Sykes-Picot, and also Lausanne. And in these treatments, let's say agreements, the rights of the Kurdish people and some other ethnic minorities were ignored, and others have, gained a statehood. Then also he talked about the fact that in these new post-colonial regimes, the people of Middle East, or the indigenous people were not well represented. There was no justice, nor by any means justifiable, as many nations have been ignored, such as the Kurds. Many benefited, as he mentioned. Then he talked about the fact that to start from a nation's or to create a nation, we have to adapt dialogue. Otherwise, there will be no peace and tolerance. He emphasized on post-World War II, the chaos, and also talked about North Africa and Middle East ever since being the land of dispute and chaos, also the byproduct of international disputes. Also, he talked about radicalism and how religion have been abused or used by radical terrorist groups, and also they have ignored dialogue. He talked about how we can eventually establish peace for ethnic groups and nations. He said that these nations and ethnic groups should start by accepting one another. He referred to Iraq being an example and byproduct of colonialism that never been stable, and stability never set eyes on this land. Kurds ignored like they were ignored pre-colonial times. Always were rebelling and they were never given an opportunity to rule alongside the ruling nations or other components. So he also said, instead of dialogue, Iraqi government gave up many interests in different historical times, like in 1974, an Algeria treaty, and how Iraq gave up many of its sovereign, let's say, rights to regional powers so that the Kurdish revolution could diminish. And then how Iraq and the previous regime attacked Kuwait
and created more chaos and instability in the region. He said that the companies must be respected and also criticized the fact that, unfortunately, women are yet to be given their fair share of governance and governing in the Middle East as whole. Then he talked about post-Saddam regime in 2003, how the Kurds put history aside and, let's say, together with other ethnic groups, wrote a constitution, unfortunately, yet to be, let's say, considered or implemented. Likewise, he mentioned Syria, that goes through the same instability and chaos. He then, in his final remarks, reminded us that, therefore, if we want to have stability, we need to accept one another. Without accepting the other, we cannot establish that. And also then, after we accept one another, we can also agree or discuss a form of government and how we can govern and or our governmentality so that human capacity can can be developed and that can go side by side by power sharing amongst all the participants in those, let's say, in the governments. Dialogue then will be the right way to reach out to other region and also perhaps the desires of the regional powers if they want to have a fair share in the, let's say, international and also regional economic agreements and interests. اما برزان پختي قسكاني برز وزيري ناوخۆی